بناي خوي بخشنو مهربان لخصمت على آماده کردنی کامل بابت لسر دیوی سیاسی جیانامی پیغمبری خواه در دو سلامی خواه لسر بیت ام بابتا که بچند بشه اگر لخصمت آنها پیشکش یکین باسی سیاستی پیغمبرانه ناو سندمی امپراتوری تکانه آیا اکره پیغمبریک کاری سیاسی انجام با یا خود ورتل لوا لکاتکا کاری پیغمبران گوران کاری کلتوری و فرهنگی و چون پیغمبری گو که پیغمبری اسلام سیاستی کردوا پیوندی نوان پیغمبراتی و سیاست چیه پیوندی نوان دین وک دین یکی وک آینی اسلام لگل سیاست کردنا چیه آیا او سیاستی پیغمبر کردیوتی هر اوهی که امرو پیوتره سیاست یا خود بحبتی که دیکه من وکو مسلمانک لسردمی پوست مودرنا لسردم نویا چون سود لماملی سیاسی یعنی پیغمبری خواهکم ام بابتا بابتی که جوهریه خلکی زور لپناو ام بابتا بکش دراون زور ایج لسر ام بابتا کراوا زور ویرانی روی کردوتا ناو آودانی ناو شهرستانی تی اسلامی ولات اسلامی کن با هوی او بزود نوانی که گوایا رگی راستقینه سیاست کردنیان و شون کتنی پیغمبری خواه لو روا گتو تخواه لبنوام پیشکش کردنی بابت لم روا یکی لسر کیترین ارککانی مروی مسلمانه روشنبینی مسلمانه لبسر دبا مویا لچن بابت بشه که ام بابتا لخزمتا نا پیشکشه کم بابتا که چن بشه بشی امرو تنها پیشینه کی میجویی ام بابتا یعنی او قناقی که پیغمبری خواه تیاره جیاوه و هر وها بنما سرکی کانی ام بابتا پیشکشه کمو لچن بشی دهاتو ها زیاده لسری ارام زانه بنابانگو فلسوفی ناصرای مسلمان ابن خلدون و تویتی لکتبی مقدیمه که پیغمبری اسلام تنها دو معجزه هبوا معجزه که بریتی بوا لقرآن که ایستا لبردم همه مروفی که آیا معجزه دومیان بریتی بوا لخسنی عرب راسته که من ام قسم نسر زاری چند خلق بیستوا چند خانوار بیستوا بلام لام بلای و نکردوا حتی لم دعایی گرنگی ام گوتی ابن خلدون ام بودر کود دیاره ابن خلدون وک مروفی وکو فیلسوفی که دا هنری چندین زانستی نویه نگه هر اونده تنها میجونوز با میشوزان با فیلسوفی میجو با بلکو زانستی که وکو زانستی عمران آوادایی دا هنوگر چی او تره دا مزنانی علمی اجتماع بلام راسه زانستی عمران جیوازه لعلمی اجتماع بلام لانی کم دا هنری او زانستی و چندین زانستی دی که هلا خویا او گوته ای نوتوا فیاره که گوره و فیلسوفی که گوره با بو اوی امام کما پیشکی بو مندر که پیغمبری خواه چون سیاستی کردو با چی سیاستی کردو سیاست در پیغمبری خواه چه معنی هی گرتو ام گوته ای ابن خلدون اکم با دسمعی خوم بابتا که لیو و دست پیکا که اما لزربه کمالگا کانا حالت اکمانه که پیوتر دوخی بنبست ایدی هیچ شعر سرگ نماغا کاملگا لخراب ترین دوخی خواه عجی ام حالتا لکاملگی عربی و خواناغا شعبونی همو عربکان لخراب ترین دوخی خواه عنا عجیان نگ هر عربکان بلکو کوی مروایتی لو خواناغا لخراب ترین دوخی خواه عجیان من بو یکم جار که هستم من بابتا کرد لخوان نوی کتابکی خوال خوشبو نوسری مسلمانی بنابانگ ابو حسنی ندوی او امان مرگد او کتابی که اوان دی او کاتا من لنو دکان اخوان ما نزکی 48 جار چاپ کرا بیو بناو نشانی که کرا بزمانی کردیش بناو نشانی مروایتی چی لدست دا با دعا کوتنی مسلمانان و دارمانی مسلمانان ماذا خسر العالم بین حطات المسلمین مروایتی جیهان چه زیانی که کرد باوی که مسلمانان دارمان شهرستانی اسلامی دارمان
او بو یکم جار کاته کمن گنج بوم اکتیم بخند ولا 8 16 سالی 17 سالی ما مقال سرنجی بو بابت یک راک شام امیش اوه پیغمبراتی پیغمبری خوانه چه خوناقه کی روایتی ابو دوای اوی ترجم له بولنا ما کی مکان احمد امتزاده او کوم دکتیوی دی کبو کا بس او قناغه اکل حتا کتاب کان محمد قطب جاهلیت قرن 20 وكتاب کان سید قطب وكتاب کان تر انا کامل بس او قناغه اکل کا تیا پیغمبری خو بابا پیغمبر لو قناغه هر وقت بکانی نوسر میجنوسی و نوبان ایرانی عبد الحسین زرین کوب کبابچونی من کم کس هي د میجنوس کان لا اسلام ناس کان او ادب ناس کان می جو بول دی عبد الحسین زرین کوب بس او قناغه روایتی کړی به تایبتی کتاب نوبان کای بنای کارنامه اسلام که یکی از باعثین کتاب کانال ابو علان مسلمت که من او کتاب زور در جای زورش تیله کرد مال راسیا لاسلام ناسیا لاسلام ناسیا این کتابی دیگه زوره لو قناغ که باسی لو قناغی به پیغمبر بونی پیغمبری خواه کن که مروایتی لچه حالی که اتوانی نگن نایی که لبنین بنایی نایی بنین نایی لزدانی معنی هیچ تی معنی هموش ته معنی خو د زاویشته و معنی خو یو اگر امر وسدنی پوجګرایی به وک او تر او کاتش لسدمی مروایتی لسدمی د زانی معنی اجی علی ری سیاسی ولا ری کوملاتی ولا ری ابوری او بون مول ری سیاسی او شر امپراتوریت کان ک مداوبانګه چون شر یانه کر به او چون یک تریا قطو عامه چون ام امپراتوریتی فساسانی پایتخت امپراتوریتی رومی گرتو هر کس کی دست کو تا تعالی کر دو چون امپراتوریتی رومی به همان شوا هر شیان امر دست سر یک تلاری سیاسی و لاری کمالایتی شوا ویرانی کمالایتی گشت و است که زور اگل پاشاکان کچی خویان و خوشی خویان ماره کرده و او رو نکل کتب میجوی کانه باز کرده و هر وها تالان و بروی مروایتی وابو که امراتوریتی ساسانی امراتوریتی فارسی اچون با شوانکان یتر با مرو راو کردن و کچون ارسا با اجال راو کردن اچون با شوانکان دی که بانمونه دکتور عبد الحسین زرین کوب باس و اکاکم امراتورکانی ساسانو بیزانتی رومی خویانی شون که توکانی نهان با درگه عربی با عرب راو کردن یعنی من که اوی کم جر که اوی میخوین دو بلام و انتیکه بو باشا لو قناغا مثلا که با نسبت کمالگی که کمالگی عربی و درگه عربی و که گیشتو تا بند بس هیچ چاره سری که تیانیه خواه اما همون من چی رو که ابراهام هم بیستو که چون حالی کتای سر مالا پیروزه که عرب کز نمو بری ریلی بگده اینتر علاوه بر نام خوش آن چون من هیچ خیال دک نیست و آنی مرا و کی برود نام خیال کی تراهیلا پیاده کنن نگر با کویلا نمونه زیادی کره حالی است که دعای بوبا کره پیغمبری خواست تبنیان که حضرت خدیجه تبنی کرد آوا لکاتی توان مرای کرد دست با دایک فراندیان یعنی مزنا او لو قناغام رو وایتی لچ قناغ تاجیا آن را پیغمبراتی کردن که همون درگاه که انداخرا و کسی یک بیت پناگه یک منو بکن رزا کرد شتی یکی دیگه بدوزه تو اما لمیجوی منو وقتی شتی لو بهاوشوی اما زوره با نمونه دوی اوی که فارسکان شر و آجاوی ننوان خوانه و هر وها امپراتوریتی فارسی تیر چو نوستین کتبه یکی وکو شانامه فردوسی به پناگه یکی الهی ازاند ایم ای کرد کات کلسده 19 پرچه پرچه بو بوین امارتی بابان و آوانه هنه توانی کرد یک خن هات نوی مولانا خالدی نقشبندی پناگه یکی گوره بو بای اما ادبیاتی امی درست کرد یعنی کواتا همیشه لسردمی بنبستا کرد نوی درگاه یک ورزا کردنی او کومالگه لو کاتی بنبستا او معجزه یکی گوره ها کاتی که عرب آواجی آوا ابن خلدون باش ازانه کچی علی کاتی که علی معجزه بو پیغمبری خواه که عربی یک خسول قناغه يعني لو بن بسير رزقاري كنون مروفي حكيم وجيل لم بعبت تيجا بويا الراسيا درس كني أوي كبي وتر دولة شاري مدينة دولة بيغمبراتي با عرب وبا مرافاتي لو قناغاش تيكي زور بيوانا بوا زور لم پیشکیو که لخزمت انا عرض مکرد اچما ناو بابتی که کاتی که مروف سیری سیاستی پیغمبرانه اتا اگر بشه زراوکی محلی با بکار بینی پیغمبرستان سرزویه که پیغمبر اگر با معنی که تنها همویان اوکو پیغمبر وابون کواب و صحابه همویان اوکو پیغمبر وابون با اوکو پیغمبر اک دولتی اگر دروس که اما خوی با خوی لراسیا لمیجوی نوسراوی مروفایتی ها ببینه
نمیجوی نوسراوی مروایتی ها که پیغمبر یک مؤسسی دامزنینری دولت یک بی لو دوخا که عرضم کردن اما خوی با خوی بابت یکی بیوینه یعنی مروف که تک لفکری سیاسی شعر زعبه من بخوام بایش کل کولیجی سالک فکری سیاسی اسلامی متوا اسلامی مسیحی متوا باش لقلایم بابتا تیگیشتم با سچاوانی که باش چونی آگر اما ایشکی خوام ام بابتا بودر کود آخر اما رنگم بوتر آخر خوب پیغمبرانی تریش بون ملیک بون در صلات دار بون وکو حضرت سلیمان وکو حضرت داود حتی حضرت مسیحیش يعني باسا كان لكتابة كان مسيح بوين نعم راو مسيح مسح كلاو شونك لسردمي لدائقوني حزتي مسيحا بتابتي لناو يهودا لناو عبريا كان هر كسي كآمادة بكرا يبقوا يدواد لداهاتوا ببتا باشاي يهود هلا بناليو يان يان شورا كرت مسيح عيسى يان مسح كده مسح كده أو شو الكده يعني أمادة كده أمادة كده بقول بيتا باشا يهود كواتا أجر مسيح أمادة كده بقول بيتا باشا يهود كده جانا من مسيح إيش عارف وكسر كأشار زي إني مسيح بسيري مسيح بسراني خوالي بسربي أم باش درك أم بابتا أكها يعني تيجا ما بس مشي لم بابتا أجر واحد يد كاشة تعبت مندي كارك بيغمبر إسلام دول دوسلامي خوالي بسربي تشيا كان تعبت مندي كارك بيغمبر تشيا با جیاوازی هست لنوان تنان اوی حضرت عیسی اوی پیغمبری خواهد رود سلامی خواهد سر به جیاوازی که لدو خاله هست لخال یکم یعنی که مستی ایمانی امریتی لوی که راسم مسیح آماده کرا با اوی بیتا پاشا یهود بلام دواجه چوان میخیان که شاو نبو با پاشا یک که من خاله که ایجگار ایجگار گرنگه لدین ناسیه که تک انسان بیلا اماکا دو هم یعنی بریتی لوی تنان اگر بش بوای با پاشای یهود اگر حضرت عیسی سلامی خواهی سر بی بوای با پاشاش تازه حتی تنان اگر اقصیش من خوب بوای او اوکاله پاشایتی و نام یهود آده نام از رند من که یکی گوله پاشا کاری یهود بلام گرنگی محمد لپیچوانی او دو خاله هم خاله یکم یعنی اوی که بو با پاشا با پیچوانی حضرت مسیح و سلامی خواهی لحن دکیم صلی اللہ علیہ وسلم و پیغمبری خوش خالی کمی آن اوی که آمبو آو نبو خالی دوام بیان بیتیم ولی که پیامبر شتی که درست کل دو عرب ما سبق هم بیا شتی که درست همو عربی خست حتی این کار نوسن میجو ناس کار نوسن استسلامت العرب همو عرب ملی بوده کشتی وان پیش محامو بو هیچ کس شتی وان کرده و هیچ کس الی رای ام بابتا بو پیغمبراتی پیغمبری خواه ورد بونه و لم مثلا بتابتی بو خلکانی که یوکو ایم بحثم که خواه من براشن بیری کلتور سنتر ازانین تلیگ دانوی ام بابتا ایجگار گرنگه زور زور گرنگه به من گمانم نیه لوی که پیغمبری خواه هل سرطای وحیه و یعنی اوکو چون خواه گوره آمادی کرد که بیتا کتا پیغمبر هر وال وحی مکیا لقرآن مکیا اوش دیاره که پیش بینی او اکره که دولتی که کتا پیغمبرانش درست بکت یعنی من بخوام بو پیش گریمانه واش من اون بابا تو کام مسئلهش زور زور گرنگا یعنی بو اوی که لگم روش آخوا من مگونجه اینا به چاول آسی ام حقیقت رهایی جانبی پیغمبری خواهد داب خیلی شتیوانه بوا نه هل لمکا پیغمبری خواهد ویستویتی او ببیشوینه که هبه جگرافیه که هبه او کبله پناگه یک با مروفایتی درست که برامبر او شروع آجاوهی که نوان امراتوری تکان آمونی هبوا ببیه اوش کارکی کاری پیغمبراتی که سری نگرد بلام هر و همه یکم پیش بینی من پیش گری من پیش گری منی دو من اوه کاته که الان پیغمبری خوا ویستویتی پناگه یک درسته و کوات سیاستی کردوا کوات سیاستی کردوا که نکرا نه اکرا پیغمبر یک به سیاسی نوید معنی وانه بود دولتی به معنی مدر نکری دولت درست کردوا که او یکم را دولت نتوا امرو که لدنیا ای بینیم نیشن ستیت بونیه دولتی نتوه بونیه پیغمبری خواهد لسر اساسی نتوه لو کاتا دولتی که درست کرو که دولتاری که امرو بونیه که هر سه هزی یا سادانان و جبجه کردن و دادواری تیابد نه اما لدولت یا دولتی که دیموکراسی درست کرو خلقی که هیا و اینا که شور دولتی او دولتی شورا و شورا کش بران بر دیموکراسی امروشتی وانیه او بازدانه بسر روشگانه او معامله یکی لوجیکیه با پیوری امرو او روشگارم خوینده ای چون بوه
پیغمبری خوا دولتی کی پیغمبر سنتری که خوی گوری او دولت با درست کردوا به یوری معریفی دولت مداری او خوناغه درست کردوا شتی لو سردما با او با بلکو بروی با او شتانه داو کلو کاتا بونی با یعنی هر اوی اوی پیش خستو نه او شتی دا بینن او خوناغه بونی با کلو که شرکانی او با یعنی کاتی که لشاری بدرا به خطه فارسی آنها اخر سلمانی فارسی پیوت و سرکوتو چون دیو سربازی که خندقی کرد و سودی لو خطه و لو تکنیک بینی و لو بار سیاسی که دو داری کشا ای داری کشا برو برایت نکشا سودی بینی و یعنی با چی پیغمبری خو حضرت عمر سودی لدیوانی فارسی بینی و اولی که اول گفت ولی اداری دولت ساسانی پیغمبری خو با پیش اونی کرد به اگر با حضرت عمر با کشور کاتوی پیغمبر دروز به با پیغمبر خود چی دروز بوا لبن اوه بعد پیغمبری خواه به گویری اوه باو با لو روشگاره اگر این باور منوه به همون سردم یک اقلانی تی تایمت بخوی هی کما ایستا فیلسوفکانی ایستش دان برمونه مک انتایل باور روایه برمونه زاگومسکی باور روایه که همون سردم یک اقلانی تی تایبتی خوی هی حکیمی تایبتی خوشی هی گفتوگوی نوان شهرستانی تکان نجبریتی هلی گفتوگوی نوان حکیمکانی شهرستانی تکان دی آلو قناغشا لو قناغشا اقلانیتی تایبت بخوی و حکمتی تایبت او زباده بودی هوا لبن او پیغمبری خواه بپی اقلانیتی او روشگاره در صلاح داری کردو و سیاستی کردو او رونو اشکره های بلام شوراشی بکار هنوا جورگ لستایلی سیستمی عادل با او قناغه بشه بپی مو او مدیلی که لو قناغه بونی هوا ونمون اگر نم رویا دیموکراسی بلاو بونی هوا که پرس با تاکانی همو کاملاً بکنه با کاروبارانی پیوندیان با خلقی واهه اوه او استماع عادلی لسلمی پیغمبری خوابونی همو که زور بیده کلارکانی امواره نسان ام خاله کوکن کن ناوی هنه کشانه هنم بیره بریتیه لسستمی که اتوانی بلین سستمی پرسورا با طبقی ارستقراتی دستمجه یو خوناغه اهلی حل و عقد اگر والی کی بین و که لو قناغا پرسورا به یکی خلق کرده دیوانه بوه او مدل که امرو بونیه او مدل لو قناغا بونی نبوه یعنی لبر او کاروباری ولات اهلی حل و عقد بر روی بردوه اوانه که پیانو تو اهلی حل و عقد وکو پلمان امرو بکر پلمان نبوه نویده یمو خلقه نبون لسر خیالکان پیگه هاتوه یعنی بون مونه لمدینه او خیالانی که لمدینه جیعون بون مونه پیغم اگر دبیر تانه لزور یک لحدیث کانا که پرسیاره که قریشی کان قصی خویانه کن علی کسی تر قصی نیه انصاره کن علم و ازاینه پیغمبری خوابه بس ایمه لذا اول شه سرکی تیره خزر شد سرکی تیره آوستش خسای کرد و اما مشاور و شورای او قناغ بود لبر او اگر با دیمکراسیتی امر بی پی این اما نه یعنی او بازدان و سر چیه مثل روشگاره او مدل او قناغ با او پیغمبر خواهد جمع داره اما بابتی که گرنگ بوده گیشن لام بشه لام بشه کاری داره تو که بام دیده و سری اما سلب کن آیا پیغمبری خوا لو قناغا جارك بيش قال لما مالا آيني و كولتوري كيكا وطمان إشي لسر كدو كدواي أشمال سي رولي أمبابتا ليراتيا حكم داري كردوه بالي حكم داري كردوه حكم جارك لو حكم داري يعني كلو قناغا باغبوه چون که دو جاری اولن چند جار حکم داری هم ولو خوناغا که با چون من زور یک دلی کولرانی امبوارا بتواوتی ام مسلايا نپیکاوا بون مونا تنها سيري تنها سيري امبراطوري تكاني انكردو لغل خيالة كانا وتو يالا ناو عربا حكم بريتي ولا حكم خيال ولا ناو فارس و رومكان شا بريتي ولا حكم امبراطور يعني لو نوانا حكم شار هبوا شار كلو كاتا باو بوا لسدم يونان شا بيش او قناغا دولت شار هبوا دوائي لم قناغا شا ابوني هبوا بازن بسرم بابتا دوهر خودي مكا دليل يوا بوا خو مكا تنها خيالك حكمي تيا نكردوا شارك و تن خيل بيك اوه كواتن تنها مكة خوي بو خوي بلغي اوه يكا تن حكم داريك اتنا حكمي خيل نيا وهنوا امبراطورية تيجنية شكو عرب امبراطورية نبوه دي پیغمبري خواش بوه شاري دروس کردو مديني من مديني پیغمبري خواه امه كا
او بنمایانه لە دەوڵەتی شارع ئەبێ بوونیان هەبێ و دەوڵەتی شاری پێغەمبەریش لە ناو مدینە پێغەمبەری خوا ڕەچاوی کردو بۆ نمونە لە دەوڵەتی شارە کۆمەڵێ بنەما هەیە زانایان هەر لە سەدەمی یۆنانەوە ئاماژەیان پێدا بکە ئەبێ لەو شارە بوونی هەبێ لە مدینە پێغەمبەری خوا شابوونی هەبووە یەک لە دەوڵەتی شارە ئەبێ حاکمیەت بوونی هەبێ یعنی تەنها کەسێک بڕیار با بە خەڵکی تر دێ پێغەمبەری خوا هەیەکە گەیشتە مدینە ئەوەی دروست کرد دوو ئەبێ یاسا هەبێ یاسا یعنی ڕێسای گشتی بۆ خەڵکە دەربکەوێ ناو شارە پێغەمبەری خوا هەیەکە گەیشتە مدینە یەکسەر هەر لە ئەوڵەوە کە بانگە ئەو سەردە ئەعلانکردنی دەوڵەتی ئەو دەوڵەتە بوو و ئەوەش کە جومعی فەرز کرد هەر لە ئەوڵەوە ئەوە یاسادانان بوو یتر بگرە تا هەموو شتەکانی تر کە لە دوایە بەرەبەرە دروستە بن کەواتە حاکمیەت بوونی هەیە و هەروەها یاسا بوونی هەیە و هەروەها حەرەم بوونی هەیە هەموو شارێکی دەوڵەت شار یعنی سنوورەکەی دیاری کراوە بۆیە حەرەمی مەدینەش دیاری کراوە مەمنوع بۆ لەو حەرەمە کەس ڕاوکا بۆ نمونە وەکو چۆن بەکاوا بووە لە دوعاکانی پێغەمبەری خوا فەرمویەتی ئەو شتانەی کە ئیبراهیم بۆ مەکەی کرد خوایە گیان تۆش بۆ لە مەدینە بۆ منی بکە ئەی پێوێ بەچی بەوەی بە مەککە بەوەی حەزرەتی ئیبراهیم کەواتە پێغەمبەری خوا دەوڵەت شاری دروست کردووە بەو پێوەرانی لەو قۆناغا بوونیان هەبووە بۆ ئەوەی کە دەوڵەتێکی لەو شێوەیە دروست بکرێ اینجا بنەمایشی بۆ ئەم بابەتە داناوە بۆ نمونە ئێمە لە دەوڵەتی خێڵە خوێن بنەمایە خێڵ هەمووی خوێنێکۆیە کاتەوە و هەروەها لە دەوڵەتی ئیمپراتۆریەتا سیۆکراتی بەناوبانگە یعنی پاشایەک ڕۆحی خوای تیایە پێغەمبەرایەتی پێغەمبەری خوا خۆەوە نەبووە پێغەمبەر بووە نە بانگەشەی خوایەتی کردووە ئەسڵ پێچاوانەی ئەوە شەر لەگەڵ ئەوا کردووە نە لەسەر بنەمای خێڵیش دروست بووە بۆیە یەکێ لە بنەماکانی دەوڵەت شاری پێغەمبەری خوا بێجگە لەو شتانی کە باسم کرد کە بریتە لە قانون لە مەشروعیەت کە شەریەتی هەبێ هەروەها یاسای تیابێ جوگرافیاکەی دیاری کراوێ شتێک لەو شتانی کە لەو قۆناغا بوونی هەبووە بریتی بووە لە تاکگەرایی کە ئەمە گەورەترین داهێنان بۆ پێغەمبەری خوا لەو قۆناغا لە مەککەیا کردوویەتی تاکگەرایی یانی چی یانی تاک لە باتی خێڵ ماف و ئەرک بەپێی تاکە نەک بەپێی خێڵ بۆ نمونە لە قۆناغی پێش مەدینە پێش ئەوەی پێغەمبەری خوا ئەوە دروستکە ئەگەر کەسێک لە خێڵێک تاوانێکی بکردایە هەموو خێڵەکەی بەرپرسیار بن بەرامبەر ئەو تاوانە یعنی خێڵەکەی تر ئەچوون لە خێڵەکەی ئەویان ئەوەندە ئەوکوش بە حساب تا تۆڵەی خۆیان وەرگرنەوە تاک تەنها بەرپرسیار نەبوو هەموو خێڵ و هەموو تایفە چی بوو هەموو خێڵ و هەموو تایفەکە هەموو قەبیلەکە بەرپرسیار بن بەرامبەر ئەو تاوانەی کە تاکێک چکە تاک مانەی نەبوو لێە تاک بوونی نەبوو تاک یەکێک بوونە ناو خێڵ نەکۆی تەنها بێت یەکێ لە گەورەترین ئەو داهێنانە گەورانەی کە لەو قۆناغا پێغەمبەری خوا پێشکەش بە مرۆڤایەتی کرد بریتی بوو لەوەی کە تاکی کردە بنەمای ئەمشینە نەک تەنها خەڵکی بۆ ئەویش بنەمایکی تاغە دامەزێن لە قۆناغا ئەوەی کە هەموو جایە باسمان کردو ئەمە فەقی ڕازیە فەرمێ ئەگەر هەموو قورئان بسڕێتەوە هیچ ئاەتێ بۆ پێغەمبەری خوا نەهاتایەتەنا ئەوە نەبێ کەواتانی کە باسی تاکێتی مرۆڤ بکەن بەس بوو بۆ سلماندی پێغەمبەرەتی پێغەمبەری خوا ئالێرایە بەهۆی ئەمەوە وەلەقەد جئتمونا فورادا کەما خەلەقناکم ئەووەلە مەرە وكل آتيه يوم القيامة فردا ولا لا تزر وازرة وزر أخرى تنها هر كسا كولي خوي على قريب بل برسا مرابر كالا كي خوي هش كسا كتير بل برسا نيلا ما أما چم كيك مقوران كاري كي قولي بكالو خوناغا پیغمبر اسلام كردي أما لنا چم كيك سياسي تازو دا حد كام بس رجالات ناسقان باسيان كردوا هم بيريار مسلمان كان لم يجو مروايات يوم بيريار مسلمان تازقان جو باسيان كردوا اوش چم كي امد بولا باتي چم كي قبيلة لأمتا خوين سنتر نيا تاك سنتر دولتي مدينة جسر أمد الوزوع جا إيستاش أو تريكا كاتك من جنگيك گنجاو نيا بو أوي لروي أخلاقي ومعنوية ومن خون برن بپیشوا برن پیشوا بون من جادهيك هي جادهكا گونجاو نیە بۆ ئەوەی من سیارەکەی ماشێنەکەی خۆم ئۆتۆمبیلەکەی خۆم لەسەر ئەو جادە لێبکڕم ناچارم من بۆ خۆم شتێ بکەم کە بەرگەی ئەو جادە ناخۆشە بگرێ پێغەمبەری خوا درود و سەلامی خوای لەسەر بێ لە مەدینە ئەوەی کرد
ئەو ڕۆژەی ڕۆژگاری مرۆڤایەتی بۆ ئەوە نەگونجان نە فارسەکان نە ڕۆڵەکە بە هیچ شوێنی هیتر کە چاک بکرێ. لەبەرەوە پێغەمبەری خوا مەدینەی دروست کرد، ئۆتۆمبیلەکەی خۆی وا دروست کرد کە لەگەڵ ئەو جادە نەگونجا و خراپەی ئەو ڕۆژگاری مرۆڤایەتیان بگونجێت. زانەکانی ئەم بوارە ئەڵێن ئەمەش بە کۆمەڵش دەکرێت. من کاتێک ئەتوانم کاتێک ناتوانم دەرەوەی خۆم بە تەواوەتی بگۆڕم ئەبێ ناوەی خۆم چاکەمە، ئەمێ مەسەنەکە ئینە الله لا یوغەیرۆ ما بیقەومین حەتا یوغەیرۆ ما بیئەنفوسیهم. پێغەمبەری خوا ما بیئەنفوسیهمی خۆی گۆڕی و ئەو مەدینەی گۆڕی چکە نێتوانی بەشەرێن ئەو ڕۆژگارە بگۆڕێ. ئەمەیە کتێبەکە کەوتی چی پێغەمبەری ئیسلام پێغەمبەری ئاشتی لە سەردەمی بە شەڕهاتنی ئیمپراتۆریەتەکانە لە دەرەوە ئەمپراتۆریەتەکان بە شەڕهاتن ئالەویا ئەو ئەویش ئاشتی بکە. یعنی ئەویست ناوە بەرامبەر مادام ناتوان دەرەوە چاکەم دەی با ئۆتۆمبیلەکەی خۆم وانێ بکەم بەرگی ئەو ناخۆشی ئەو جادە ئەو جادەیە بگرێ. جا ئەڵێ ئەمە بە سێ شتەکرێ، بە سێ شتەکرێ. یەک، هەموو کەسێک کە من لە ئاسی تاکیە پێویستە دەستورێکی تایبەتی هەبێ ئەو کەسە بە گوێی ئەو دەستور و دەستورێکی وجودی قوڵ بێ لە ناخی ئەو کەسە. دەستورێکی وجودی قوڵ بێ ناخی ئەو کەسە بە پێی ئەو دەستورە لە ئەزموونەوە لە حکمەتی سەدەمەکانەوە پێشەوە لە مرۆڤە ژیرەکانەوە دەستورێکی چەسما بۆ خۆم دروستەکەم هەمیشە بە پێی ئەو دەستورە جوڵەمە بێتە ڕێگریەک لە ڕێی ئۆتۆمبیلەکەی من وادەکە کە لەگەڵ جادەکە بەرگە بگرێ. پێغەمبەری خوا کە دەستوری وەحی وهاتەوە ئەو دەستوری بە خولقانەوە لە ناوە ئەزانی دەستوری ئەمە تەنها دەستوری قانونی نییە، یاسایی نییە، دەستورێکی وجودیە. ئەسڵەن بەعسە یانی ئەمە بە پێغەمبەر بوونی پێغەمبەری خوا ئەزانی یانی ئەوەندە قوڵە هە تۆ زۆر جار هەموو کەسە دەستوری هەیە بێگومان ناسی تاکە جای وا هەیە مەسەن شتێک لە دڵ تایە نازانین چۆن دەری بڕی کاتێک کە یەکێک قسە ەکا چکە لەو دەستەکەیتەوە گوجێ ئەگە ڕەحمە لە باکو بەخوا و لە دووی بنابوو لەگەڵ دەستورەکەی تۆ ئاگونجا لە داختا دەی یەکەم شت بۆ ئەوی کە ئینسان بەرگی ناخۆشیەکانی دەرەوەی خۆی بگرێ ئەبێ ئەو دەستورەی هەبێ و ئەو دەستورە لە قوڵایی یابێ ئەو شتانە وەرەگری کە لەگەڵ ئەوە ئاگونجێ. پێغەمبەری خوا ئەهدی مەدینە کە دروست کرد وەسقی مەدینە وحیەکەی ئەو حکمەتی کە هەیە بوو ئەو دەستورە قوڵەی بۆ خەڵکی مەدینە دروست کرد بۆ خۆی خەڵکی مەدینە دروست کرد بۆیە بەرگی ئەو ناڕەحەتیانە ئەنگرت کە ئەو هەموو دوایی کە باسێکن چۆن شەڕیان لەگەڵا کرد. ئیتر هەر لە شەڕی هەر لە یەکەم ڕۆژەوە کە هیجرەتی کرد هەتا شەڕی خەندەق و هەتا فەتحی مەککە چ تاوانینێکیان بە لەبەر ئەو دەستورە ناوەکیە. دوامیان تێڕامان لەخۆ دەباتی ئەوەی وەرگتن نەدەرەوە کەشفکردنی ئیمکانیەتەکانی خۆی. پێغەمبەری خوا ئەمەش لە مەدینە کرد. سێمیان پشتبەستن بە هاوڕێیەتی سەحابە بن ئەو مەعناکەیەتی. یانی چی پشتبەستن بە هاوڕێیەتی؟ پشتبەستن بە هاوڕێیەتی یانی ئەوەی کە ئاخر ئەوترێ ئێستا سەدەمی مۆدێرنە یەکی لە ئەم قسەم ئەمەیان کە ئیسارسانەکەم لە مەلەکیانەوە گرتووە ئەم بەشەی یانی ئێستا ئەوتر یەکی لە جیاوازەکانی سەدەمی مۆدێرن لەگەڵ سەدەمەکانەوە پێش لە سەدەمەکانەوە پێش خوێن گرنگ بوو. یعنی من بەلامەوە گرنگ بوو خاڵم مامم براکانم ئامۆزاکەم بەدەمیانەوە بموچی ئەوانە لەگەڵ ئەوان ڕازۆتر بژیم خوێن سەنتەر بوو لە سەردەمی مۆدێرنا. لە سەردەمی مۆدێرنا هاوڕێیەتی سەنتەرە، بۆیە من ئەوەندە خەبەری هاوڕێکانم زۆرتر ئەزانم، ئەوان ئاگایان لە من ئەوەندە هەواڵی خزمەکانم نازانم. من لە بیرمە مەسەن لە هەڵەبجا ئەوەندە هەواڵی ئامۆزازاکەم و پورزاکەم و خاڵۆزاکەم ئەوانە ئەزانی، ئێستا هەواڵی هاوڕێکان و ئەزانم ئەوانی کە لەگەڵمان. پێغەمبەری خوا دروود و سلامی خوای لەسەر بێ هاوڕێتی لەباتی خزمەتی دانا دروستکردنی براتی نێوان مهاجیری و ئەنسار ئەمە بوو. زانم چەند بابەتێکی قوڵە ئەم مەسەلەیە کەواتە بنەمای کۆمەڵگەی بە جۆرێکی تازە بەتاوەتی داڕشتەوە بەتابەتی بۆ تەسیسکردن دامەزرانی دینێکی تازەکە بۆ هەتا هەتایە بمێنێتەوە. ئەمە لە قۆناغا زۆر گرنگ بوو. باشە، ئەم بابەتەی چۆن کرد پێغەمبەری خوا؟ چۆن ئەم بابەتانی کرد و چۆن سەرکەوتوو بوو کە دکتۆر عەبدولکەریم سروش دەڵێت سیاقێکی ترە لە ناوکۆیەکی ترە باسی ئەم بابەتە کە باسی شیعەکانەکە
الله يكي لسر كتم جاوزي كاني پیغمبری اسلام درود سلامی خواهد سر به و رو حضرت علی که اویش هم بلای اوانو یکم ایمام یعنی دوی پیغمبری خواه بلای شعکانو علی سرکی ترین جاوازی هم که وقت کاردانو یکی قولی لسر جیانی پیغمبری خواه حضرت علی شب و اوانو که پیغمبری خواه مکم گیش سرکوتو با پروژه که لکات که پروژه که حضرت علی لکم و کجرا شهید یعنی کرد جوازی اوی پیغمبری خواه لگوی حضرت علیا او بو که علی پروژه که سری نگر سرکوتیو نبو رو نکه کشتیانو آنها شهیدیان کرد بلان پیغمبری خواه درید و سلامی خواه لسر به سرکوتو بو چون توانی اما که بابا چونی من همو اوی کوتم اوی دیوار رو کشکه بابته که لشوانه کی دیکه سرکوتی اول او شوینه دی که شبا شکه اما یعنی لم رو که یه سر دخز متانا عرضم کرد یعنی اما شوین پیغمبری خواب کرد اما دولت من بود روز نگه شد من بود روز نگه اصلا فرهنگیش من بود نخلقه یعنی اگر بین نصر اساسی علی حل و عقد شورا با معناه دوست کرده دات وایی او یک نصر دی رابردو خلقی دینی لم مثلا نصر کوتو نبون بابا چونی من نک تنها مرو و آسای کانو سیاسی کانو ما بتن نیان پیکا بلکو او رو سلانش کل دی کوینه وی گوره یعنی لم بواره اما نیش لم سلانه یعنی پیکا و که اویش کمان نوسری باشه لم مجاله ایشان کردو که سیاستی پیغمبرانه ایشان کردو و هر نگه ایسر مثلا مکان لو پیشش کمان گفون مثلا درباره سیاسه شرعی احکامی سلطانی منمون اکتبی این اکتبکانی نصيحة الملوك ها أما أنك أزانا كان إمام غزالي وما وردي وحتى ابن تيمية أو أنا أو يعني كردوا السياسة الشرعية وأما أنا ولا صدقني نيش عقل كان يكون مثلا نصراني كباشي حتى الإيران كسر كيسر لجانا ما هو يمكن باشي ما مثلا كان جامعي تهران اللي هو دكتور داودي فيرحي کتابی که باشی زور کتابی باشی درباره مسئله نوسیوا و آن وقت خالکانی که دنوا علی بکان شاب کسانی که دکتر عبدالوکو عبدالجواد یاسین یا خود کسانی که اوکو محمد عابد جابری دستن ام باب تا باب چونی من یعنی ام مسئله اگر تعبیر کم دروز بیاد دی و کتیه که آن در روی کاو ام باب تا روشتون که اما قبل لیه ولا قلایی ام مسئله تیابگیم و قبل لیه و بین دنوا ام باب تا اینا همه اولی که سوتم خویم کتاب کار انا بس كراوا بلا امرو كي تري مساله هيك لمشي دهاتو ان شاء الله لخدمه انا بس كم امره او ده بس السلام عليكم ورحمه الله وبركاته.